لە زۆر شوێن ئەم وێنەیە پۆست کراوە، بەڵام ئایا بەڕاستی وەرزی شەشەمی زنجیرەی Prison Break بەڕێوەیە یاخود نا؟ بینەری ئەم ڤیدیۆیە بن بۆتان شیەکەمەوە. وەڵامەکەم وەڵامێکی ناخۆشە، چونکە نەخێر وەرزی شەشەمی زنجیرەی Prison Break بەڕێوە نییە و من پێشتر ئەمەم بەتەواوەتی بۆ ڕوون کردبوونەوە لە ڤیدیۆیەکە، بەڵام لەم چەند ڕۆژەی ڕابردووە بینیم لە چەند شوێنێک پۆست کراوە کە ئەڵێن ئەم وێنەی کە دانراوە ئەکتەر وێنتوۆرث میڵەر کە ڕۆڵی سەرەکی مایکڵ بەرجەستەکە خۆی پۆستی کردوە بەڵام نەخێر شتەکە وا نیە بە هەڵە تێگەیشتون ئەم ئەکاونتە fan made ە واتە ئەکاونتی هەوادارێکە و ئەکاونتی فەرمی ئەکتەرەکە نیە هەر خۆشی لە bio کەی نوسیوێتی کە من هەوادارێکی مایکڵ سکۆفیڵدم جیاواز لەوە ئەو پۆستەش کە کردوێتی تەنها بۆ active ە و لە caption ا پرسیاری ئەوەی کردوە ئایا بەڕای ئێوە وەرزی شەشەم دروست کرێ یاخود نا کە شتێکە هەموو کەسێک ئەتوانێ بیکا و تەنها بۆ active ە. وەرن با هەواڵێکی خۆشتان پێ بڵێم ئەویش ئەوەیە کە بەڵێ وەرزی شەشەمی Prison Break دروست ناکرێ بەڵام زنجیرەیەکی نوێ سەر بەو جیهانە دروست ئەکرێ کە cast ەکەی هەمووی ئەکتەری تازە ئەبن ئەم ڤیدیۆیەم لە تیک تۆک.